بە ڕەئی من کوارجی بن ڕەش نەخورێ بەڕاستی. بگرە تو کا چیلۆکی کوارجی بە سێ هەزاری بکڕی کاوە بە 25 هەزاری. بە قوڕعان ئەنواع کوارگمان هەیە کوارگ هەیە بەخۆ لە ئەسڵدا بن ڕەش نییە لە ئەسڵدا بن ڕەش نییە ئەگەر دێ دەمینیتەوە یان لە شاخی گەورە ئەبی قچە گەورە ئەبی هەندە لێ دێ مەسەلەن دامان نا بڕەش دەرەچی ئەو بڕەشانە تەندروست نییە یعنی بخۆی ئەگەر نا ئێستا من کوارگم لایە ئەوەتە کوارگی کەلکۆڵە کوارگی ڕسەیە بۆ نمونە بە ئەگەر ئەو برادرە تەماشا بکەین ئەو کوارگە کەلکۆڵ و ڕس و ئەوانەی پێرێن ئەو کارگە شتێکی زۆر سەعیە می خۆی زۆر تایبەتە و یعنی بگرات و کا چیلۆکی کوارجی بە سێزاری بکڕی کاوە بە 25 زاری بۆ خۆ دەبی خەڵکی شەشیار بی بەڕاست پێ برێم ئێستا مەسەلەن ئەمن لۆ ئەو کوارگەی بە 25 زاریە فرۆشم ئەو کوارگەی ئی بن ڕەشیش بە 20 زاریە بە چارە زاریە فرۆشتێ دەبی سەبەبەک هەبی ویانە غیرەوە تەندروستە و ئەگەر نا کەبیت و خەریکی فرۆشتنی ئەو کوارگەی بۆ خۆت ئەچی ئەیهێنی و ئەیکەیت و ئەی ناسی ئەبە خۆ شارەزایی هەیە شارەزایی هەیە ئێستا هەموو کەسەک ئێستامە لێرانە هەموو تەڕەفرۆش و ئەوانەینا سەوزە و شتی و میوە شتی وافرۆشین ئەزانین کە کوارگ دێت ئەزانین داخۆ ئی ڕەسەیە ئی جیایە ئی تاڵی تۆزەیە ئی کەلکۆریە ئەزانین ئەگەر نا باشە خەڵک خەڵک لە کام نوع کوارجی بە دوور کەویتەوە بۆی تووشی بە قورعان بە ڕەئی من کوارجی بن ڕەش نەخورێ بەڕاستی تەنها بن ڕەش بن ڕەش ئەگەر ناوانی دیکە زۆر سەعینە ئەمن بەخۆی دیکە خۆم ئیجا خۆم ئا بن پەمبەیە و زەردە و بنی سۆرە و ئەوانە زۆر تایبەتن ئەوانی دیکەش کەونە بن ها کەونە بی بن ئێستا ئەو بن سۆرەی دانەی کەونەی بنی ڕەشەبی بە تعداوە هەر هەر کە کوارگەچی جیاتینا یعنی دای بنی لێرانە ببینی تۆ دو سعات سێ سعاتان بنی ڕەشەبی باش ئەو کوارگانە نامێت ئێستا لێرە دانراینە خەڵک کە ئەیکە یان ئەیکڕی چەند بمینێتەوە ئەگەری خراپ بوونی هەیە. وەڵاهی ئەو کوارگانەی ئێستا ئەوە ئەوە پێنج ڕۆژی دیکەش با لێرە بی خەشی ناگەتی پێنج ڕۆژ بەس ئەوەی دیکە جیای کوارگی جیای بەحکمی ئەوەی بەس قەوەتی باران و جیاکەی دێتە دەرێ ئەگەر لە لە هەرد قەنان هیناتە دەرێ ئەگەر سعاتێک دو سعاتی پێ بچی بنی ڕەشەکەیت تێکەچی ئارێ وەڵا گونجاو نییە ئەو کات نا وەڵا گونجاو نییە ئەرێ کوارگ دەبی ئەوە بی کە فەوری سەوری بی یەکسەر ئارێ وەڵا ئەو کوارگە ئەو کوارگەوە چی وەچێ ئەوەیە سەفەریە هەر هینات و کابرا هەیە ئیمکانیەتی نییە 30هزار 25 زاری بەوەی بدا دێ لێنانە ئەو کوارگەیە کرد و ئەخوا هەیە هەڵیەگری لە نام جەمیدی ئەوە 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 هەڵەگرتنە ئەوەی دیکە دروست نییە هەڵگری من قەتم هەڵنەگرتیە و وەبیریشم نایە کەس برێ من ئەو کوارگە ڕەشە من ڕەشەم هەرگرتیە لە خزمەتی.